دڵنیا لە کار دەگەڕێتەوە کچە بچووکەکەی هەواڵێکی پێدەدات دەبێت لە زووترین کاتدا ئەم شوێنە جێبێڵن دڵنیا بۆ پەیداکردنی بژێوی ژیانی خۆی و منداڵەکانی کان ئیشی قورسە دەیکات دەرکردنیشی لێرە خەمێکی دیکەیە و هێندەی دیکە ئەرکی قورستر دەکات نازانم ڕوو لە چۆ بکەم بۆ چۆ بڕم واوەستام خوای جان دوعاکەم شۆفلەکە نەیەتەوە خوای جان دووبارە ئەو زەلامە نەیەتەوە بۆ گژمان ئەجینا هەر هەموومانگە ڕێک گشتی لەمسەر بۆ ئەو سەری خۆی ئامادە کردەوە هاتۆتە دەرەوە نازانی ڕوو لە چۆ بکەین بۆ چۆ بڕین کاکی من من داوام ئەوەیە یارمەتیمان دەن ئەوانەی کە خۆیان بە مەسوولی ئێمە ئەزانن خۆیان بە کەسی ئێمە ئەزانن فریامان کەون لەوەتی شانزەی ئۆکتۆبەرەوە فەرق و جیاوازی لەگە کورد و عەرەبا ئەکرێ من لەوە پێش جیاوازیم نەکردووە بەس بەڵام ئێستا جیاوازی ئەکرێ لەبەرەوەی ئەو شیعەیە لەبەرەوەی ئەو لە شوێنێکی ترەوە هاتووە لێرەکانە خانووی ئەدرێتێ من بە چاوی خۆم بینیمە زابتێک لە دەرەوەی شاری کەرکووک هاتووە لە شارەکانی ترەوەی شارەکانی عەرەبی ترەوە لێرە عەرزی دراوەتێ سەرجەمی دانیشتوانی ئێرە ئاوارە و کەسوکاری شەهید و کەم دەرامەتن لە دوای ساڵی 2023 و نیشتە جێم شوێنن فشاری داری دوای 16 ئۆکتۆبەریان لەسەرە و بەبێ هیچ قەرەبوویەک دەبێت خانووەکانیان چۆڵ بکەن کوردبوون بە هۆکاری دەرکردنیان دەزانن مەسە کشمان لێرە بێوەژێنین من خۆم ژنە شەهید ملیێرانە بەخۆ 15 ملیۆن لێدا و کشتیان دەزانن هەمومان دوو مانگدان ڕاتبەرەگرەوە ببیدە مۆ قەرز ئەو خانیە کردومە سەش هاتۆ لێرە مە دەردانەکەین بێەوەی تەبلیغمان کەن خۆی لە شوێن خۆشە شێون بەنەوچە لە بنیەتی من ئە لێرە دانشمە نامێرە دانشم عیتە بە حەمەیکی کردووە ئای بۆ وازمان لێنان یا تە تەعوی زمان کەن یا خانێکمان بۆ بسێن بە دەرمان کەن مشکلێمان نییە بس والله بم نوع انا على درنا شباب بينا بلا شكما هي ما مردينا مردينا بيك جاتي جم مردينا تواب هي ما اختيار منية فقيرين بس ما نار وباري كري خانو منية سن صالة بم شو نبغينا رازين لبرا وي كري خانو نادي والله قاور شي بناك خوان شهيدم خوان انفعلم خوان هموش تكشم هي ما كردين بو يقدر ما ليكن اي خوا هلا قري من او شون يقر ما بشوفلو ديت برشوفلو دا اي من شون لشو بينم ئەتوانم بڕۆم ئەتوانم کرێخان و بدەم نەوەڵە بۆم نادرێ دوای ئێستا پارەی گواستنەوەی شتەکانم نییە هەزاران خانووی زیادە ڕۆل ناوچە عەرەب نشینەکان لەسەر زەیوزاری حکوومەت لە دوای 16 ئۆکتۆبەری 2017 بنیاد نراون بەڵام فشارەکان تەنیا بۆ هاوڵاتیانی کوردە کە ئامانج لێ زیندووکردنەوەی پرۆسەی تەعریبە کە ئیداری سەپێنراوی ئێستا پەیڕەوی دەکات هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک